سڵاوڕیان لەم ڤیدیۆدا باسی سوودەکانی encapsulation دەکەین یەک لە سوودەکانی بێگومان encapsulation وا دەکات کەوا هەر کەسێک لە دەرەوە ئەم کلاسە نەتوانێت ڕاستەخۆ access ی property ەکانمان هەبێ و دەستکاری بکە و لەوانەیە برێ ئێستا تۆ شتێکی وهات نەکرد تەنها لێرە مانەماندانە و فەرقێکی وای نەکرد لەگەڵ پێشووتر تەنها ئەم function انە بەکاری دێنین بەڵێ لە ڕێگەی function انەوە ئەگەر ڕاستەخۆ ناتوانین بۆ نە لە main کە ئیشمان لەسەر کرد بمانەوێ value ی بگۆڕین کە لێرە age م گۆڕی یاخود name تەنها لە ڕێگەی function ەکان توانم بەکاری بێنم بەڵام تۆ چەند سوودێکی هەیە تەنها دەبێت ئەم function انە بەکاری ڕاستەخۆ ناتوانێت بۆ نمونە age یاخود هەر شتێک لەوانەیە تۆ پێویستت بەوە بێ مەرجێک بۆ دانێ بۆ نمونە لە بۆ set age کا set age بۆ set age تۆ دەتەوێت تەنها پرۆگرامەکە وا پێویست دەکات تەنها ئەو کەسانی کەەوە تەمەنیان گەورەترە لە 18 ساڵ واتە age ەکە لێ دەبێت کە گۆڕی لە لە 18 ساڵ زیاتر بەرەو سەرەوە بێگەنە ناتوانێت باشە چگە گریمان قوتابیە گریمان قوتابیانی کۆلێژن بۆیە دەڵێم چی دەڵێم مەرجی بۆ دادنێم دەڵێم if A گەورەتر و یەکسان بوو بە هەشدا باشە لە هەشت دێڕان باشە ئینجا وەرە return ی age age ن بۆ بکەن واتە ئینجا ببین ئەم نرخەمان لە بۆ بگۆڕێت کتێبین ئینجا بتوانێت نرخەکە بگۆڕێ ئەگەینە ناتوانێت نرخەکە بە کەیف خۆی بگۆڕێت بۆ شێوازە واتە تەنها دەتوانێت گەر هاتوو گەورەتر بوو لەوە پێویست بە else ناکات توانم else بنووسم گەورتر و یەکسان بۆ هەشدە ئینجا بتوانێت age ەکە داخل بێت واتە زیاد بێت ئەگەنا هیچ ڕوونە ڕاستە خۆتم else ش بکەم بەڵام پێویستم بە else نییە بەس if ەکە گەر else ش نەکەم بێگومان ئیلا بۆ مەرجا age ەکە دەگۆڕێت لێراندا لەبیرم کردووە لەو set انە return بکەم return ی ئەمە بکەم چ دەبێت هەرێک جگە لە void ئەوانی تر دەبێت return statement یان هەبێت دەبێت شتێک return بکەن لە کۆتایی دەبا بڵێن بۆ بە شێوازە ئێستاکە مەرجێکم بۆ دانیای خود لە بۆ name یعنی بۆ ناگە بۆ character ی دەستی بکرد بۆ شتێک تێدا بوو character ی تا بوو یان لە بۆ ID ەکە بۆ شازە باشە بۆ لە بۆ age ەکەماندانا ئێستا بێن بەکاری بێنین بۆ منە دەڵێم چی دەڵێم ئێستا من age ەکەم گۆڕیوە age ەکە خۆی 20 بوو گریمان age ەکە دەکەم بە حەفدە ئێستاکە من age ەکە دەکەم بە حەفدە و پرۆگرامەکە run دەکەم ئێستا لێراندا پێویستم ناوەکەشم گۆڕیوە ناکە من دەکەم بە مەڕوان جاک هەر شتێک لە بشتانەوێت لێرە تەبعم کردو st one ئێستا کە st one با بزانین ئایا age ەکەی دەبێتە حەفدە کەەوە خۆی بێکەس 20 بوو ئێستا دەبێتە مەڕوان بەڵام ئایا دەبێتە و دەبینین نەخێر یەکە ناوەکەشی مەڕوان age ەکەی بیستە نەگۆڕە لەوەری مەرجم بۆ دانا بەڵام گەر هاتوو گەورەتر لە بیستدانم بۆ نمونە خۆی بیستە دەیکەم 21 ئێستاکە دەبێت ئیش بکات دەبێت بگۆڕێت بەڵێ وەک دەبینین ئیش کردو یەک تێنی بینی بچوک لەسەر return keyword لێراندا یاخود return statement من لێراندا کە کاتێک کە function ەکانی getter setter م باس کرد دروستمان کرد لە بیرم کردکەوە لە بۆ هەر هەمویان لە بۆ هەرێکیان return بنووسم دەبێت return ی بۆ منە لە بۆ set ەکان get ەکان کێشیان نییە بەڵام set ەکان ببنە return ی name ێکسان بێن کە نەک ڕاستە خۆ بنووسم name ێکسان بێت چکە هەر یەک لەم function انە بێتگە لە void ی ئەگە void نەبوو دەبێت چیان هەبێت دەبێت return statement یان هەبێت ئەگەنا error پێدەدا بگومان دەتوانی من ڕاستەوخۆ بڵێم return ی i یەکسانە بە i بۆ شێوازە ئاسانتر یاخۆ دەتوانم بڵێم i یەکسانە بە i دواتر بۆ ئینتا return ی سفر بکە بۆ شێوازە گەر نامەوێت return ڕاستەخۆ ئەو شتە بکەم حاڵەتدا فەرقی چوانە بێگومان ئەوەی ڕاستەخۆ return ەکەی دەکەی باشتر چکە بێک statement بێک line code ئیشەکە دەکەی باشترە ئاسانترە بەڵام توانی تۆ ئازادی هەر شێوازێک توانی بیکەی بۆن لە string ەکە گەر بە شێوازەنی کەم ئەو کات دەبێت لە string ەکەدا return ی string ێک بکەم string ێکی بۆن بەتاڵ بێت پڕ string ێک شتیش مهم نەبێت بە هەر جۆرێک بێت خۆت string ێکی بەتاڵ بێ بزە بتوانم string ێک بکەم بەڵام string ەکە بەتاڵ بێت هەرێک لەمانە بەو شێوازە دەکرێ چکەمە لە بیرم کرد باسی کەمەوە بکە ئەکەدار بە لەم شتە بە شێوازە ئەمەش یەکێک لە سوودە ئەڵێن بە سوودێکی هەرە بچووکی encapsulation لە C++ دا.